دڵنیا بە ڕۆژگارێکیت، بەڵام نازانم من ئەمێنم یان تۆ. بەڵام ئەگەر من مردم و تۆ لە دوای من مەیت، ئەو هەتاڵی ڕۆژگارم باز بکە. ڕۆژگار چی بەسەر هێنام؟ پشتیان تێکردم و خزم و دۆستان لە هەموو لایەک خەریکی وێرانبوونی ژیانی من بوون. لە بیریان مەکەن ئەوانەی خەریکی وێرانکردنی ژیانی تۆ بوون. ئەمڕۆهی تۆ نییە و سبەیهی تۆ ئەبێ. دڵنیا بەلەوەی ئەو کاتە ڕەحم لە دڵتانە بێ، بەزەیشت پیانانەیەتەوە. بەڵێ ژیان ڕەحمی پێ نەکردم. لە کاتێک ئەوەم ئەزانی منیش وەک هەموو ئەو کەسانەی دەوروبەرم ژیانێکە ئاسایی و خۆش ئەکەم. نەمزانی ڕۆژگار ئاوا بێڕەحم ئەبێ لەگەڵم، کە بەڕادەیەک ئاوەت بە مەرگی خۆمە خوازم. بەڵێ ئەو ژیانەی ئێستا کە تیایە ئەژیم، هەموو ڕۆژێکم ناڵە و هاوار و گریانە لە دووری خێزانەکەم، لە دووری دایکم و باوکم و خوشک و براکانم. ئای خودایە، چەندە بە باشی بەندەکانی خۆت ئەناسی و خۆت ئاگات لە دڵەکانە، کە چەندە شوکرانە بژێرتم. بەڕادەیەک سەد ساڵی تریش لەسەر بەرماڵەکەم دابنیشم و شوکرانت بکەم، هێشتان هەر کەمە لە ئەستت. ئەو ناز و نیحمەتەی بە منت بەخشیوە خودایە. خۆت ئەزانی تەواوی تەمەنم هیچ کات ناشکریم نەکردووە و هەموو کات بەو بەشە ڕازی بوومە کە پێت بەخشیوم. بەڵێ هەر لە سەرەتای بوونمەوە لەگەڵ هەردوو براکەم و خوشکەکەم هاتوومە دونیاوە. لە عەشیرەتێکی گەورە و عەشایەر چاوم بە دونیا هەڵێناوە، لە دایک و باوکێکی ئیماندار و ڕوولەخوا. دایکم و باوکم هێندە بە جۆرێک پەروەردەیان کردین، هەموو کات پشت بە خۆمان ببەستین و هەرچی کاری خێر و چاکەیە ئەنجامی بدەین و نوێژەکانمان لە کاتی خۆیان بکەین، هەموو کات دەست پاک و ڕازگۆ بیت لەگەڵ دەوروبەرەکەمان. من کچە بچووکی ماڵەوە بووم، ئیتر خۆتان ئەزانن مناڵە بچووکی ماڵەوە چەندە بە ناز و نوز گەورە ئەکرێ. چاوی تەواوی ئەندامانی خێزانەکە لە سەری ئەبێ. دوو برەو خوشکێکی لە خۆم گەورەتر هەبوو. برا بچووکەکەم بە 2 ساڵ لە خۆم گەورەتر بوو. ئەو کات من لە تەمەنی 20 ساڵی بووم. خوشکەکەم بچووکتر بوو لە برا گەورەکەم. برا گەورەکەم هەر لە تەمەنێکی بچووکەوە ئاشنایی لەگەڵ کچێکا دروست کرد و دوای چەند مانگێک لە خۆشویستنی هاوسەرگێریان کرد. ماڵی جیان کرد و هەرزوو چوونە ماڵەکەیان. دایک و باوکمان زۆر بە چاوێکی یەکسانەوە سەیری ئێمەیان ئەکرد. بە جۆرێک بووکەکانیشی وەک مناڵی خۆی سەیر ئەکرد. هیچ کات جیاوازی نەئەکرد لە بینمانە. بەڵام بە پێی ئەوەی من مناڵی بچووکی ماڵەوە بووم، زیاتر لەبەر چاوی دایکم و باوکما بووم. لەسەروی ئەوەشەوە خودای گەورە جوانیەکی وای پێ بەخشی بووم. بەڕادەیەک زۆربەی خزم و کەسەکانمان حەسوودیان پێ ئەبردم. بە جۆرێک پیاوەکانیان تەماحیان تێکرده بووم. من کچێک بووم، باڵایەکی بەرز و ڕێکم هەبوو. زۆر گرنگیم بە جوانی لە شولاریا بوو، کە ڕۆژانە بۆ ماوەی چەند کاتژمێرێک ئەچووم بۆ قاعای لەش جوانی. تەمرینەکانم بە جوانترین شێواز ئەکرد. پێستێکی سپی و 2 چاوبرووی ڕەش لەگەڵ پرچەڕەش و درێژەکەم 2 هێندە جوانی دەکردم. وەلووتێکی هێندە جوان و بچووکم هەبوو کە زۆر جار خێزانەکەم بە تایبەتی باوکم پێی ئەگوتم کچێ بەخوا تۆ هیچ لە ئێمە ناچی. نەک تەنیا ئەوان، باوکو زۆربەی جار لە مەجلیسێک دانیشتی بوومایە، هەر منداڵێکی لێبوایە باسی ئەکرد کە منیش بۆ وەک تۆ جوان نیم. خودای گەورە بە جۆرێک جوان و سەرنج ڕاکێش دروستی کرده بووم کە زۆر جار هێندە لە خۆبایی ئەبووم. بە جۆرێک پۆزم بە سەر هاوڕەکان مۆلێ ئەیە داخم ئەکردە دڵی هەموویانەوە. من و چەند کچێکی تر لە مارکێتێکی گەورە وەک کارمەند کارمان ئەکرد. ئیتر ئەوە کاری من بوو هەموو ڕۆژێک.
کاتژمێر دووی نیوەڕۆ لە ماڵ ئەچوومە دەرەوە تا کاتژمێر دەی شەو نەئەگەڕامەوە ماڵەوە. باوکم هیچ کات پێی خۆش نەبوو لە دەرەوە ئیش بکەم. لە لایەکی تریشەوە براکانم هەموو کات چاویان لەسرم بوو. زۆر نەسیحەتی باشیان ئەکردم. بەتایبەت زۆر جار ئەیانوت ئەگەر ڕۆژێک بزانین عیلاقەت لەگەڵ کوڕێکە هەبێ یان هەڵەیەکت لێ ببینین ئەو کاتە جوابدانەوەت نیە و لە کوشتن خراپترت بەسەر ئەهێنین. هەرچەندە کە تا ئەو کات هیچ هەڵەیەکم نەکردبوو و ئەوانیش هەر جارێ بۆیان ڕەخسا بووایە لێیان دووبارە ئەکردمەوە کەوا ئاگاداری خۆم بم و هەڵە نەکەم. منیش لەبەر ئەوەی خێزانەکەم خۆش دەویست و بێ ئەوان نەمدەتوانی بژیم تا ئەو تەمەنە هیچ پەیوەندییەکی خۆشەویستیم نەبوو. گەرچی زۆربەی کاتەکان کوڕ ئەهاتن سەر ڕێگام و تەعلیقیان لێ ئەیام و داوای عیلاقیان لێیە کردم، بەڵام هیچ کات بوێری ئەوەیان نەئەکرد بە زۆر کارێکی هەڵم پێ بکەن، چونکە هەر جارێک بووم و تایەکچی فڵان کەسم لە ترسی گیانی خۆیان ئەکشانەوە وازیان نەهێنا لێم، چونکە زۆر بەچاکی بنەماڵەی منیان ئەناسی و ئەیان زانی کە براکانم لەم مەوزوعانەیە چەندە تووڕە و توندن. خێزانەکەی من لە شارۆچکەیەکی بچووک کە سەر بە شارێکی گەورەی کوردستانەوە بوو ئەژیاین. هەر بۆیەش لەو چارۆچکەیە هەموو کەسێک یەکتری ئەناسی و زۆر بەباشی شارەزاییەک بووین. بەڵام لەبەر ئەوەی دڵم زۆر بەکارەکەمەوە خۆش بوو، باوکم و براکانم زەختیان لێ نەئەکردم کە واز لە کارەکەم بهێنم. هەرچەندە کە باری مادیمان تا ڕادەیەک باش بوو، ناڵم دەوڵەمەند بووین، بەڵام سوپاس بە خوا محتاجی دەستی هیچ کەسێک نەبووین. ڕۆژگار هات و چوو خوشکە گەورەکەشم هاوسەرگیری کرد. تەنها من و براکەم لەگەڵ دایکم و باوکم مابووینەوە لە ماڵەوە. ئەوە لە کاتێکا برا گەورەکەم دوو مناڵی جوانی لە دایک ببوون. ئێوارەیەک وەک هەموو ئێوارە ئاساییەکانی تر کە ڕۆژی هەینی بوو، ئەو ڕۆژە لە ماڵەوە بووم. لە پاش کردنی نوێژی ئێوارەوە چوون بۆ مەتبەخەکە تا یارمەتی دایکم و خوشکەکەم بدەم لە خواردن دروستکردنە. بابم لەگەڵ براکەشم گەڕانەوە ماڵەوە و خواردنەکان ئامادە بوون. منیش بە دڵێکی خۆشەوە سفرەکەم ڕاخست. هەموومان لەسەر سفرەی نان خواردن کۆبووینەوە و خواردنمان خوارد. خوشکم هێوی بەخۆی و هەردوو مناڵە جوان و ڕەحسووکەکانی کە بۆ ماوەی چەند ڕۆژێک بوو لە ماڵی ئێمەیە بوو، ئیتر کاتی چوونەوەی بوو بۆ ماڵە مێردی. هەرزوو بە براکەمی گوت دەبێت لە دوای ناخواردن بمبەیتەوە ماڵەوە. بەڵام براکەم گوتی بەخۆ خوشکی من لە دووکان کارم هەیە و ناتوانم. کاتی ئەوم نییە تۆ ببەمە ماڵەوە. پەیوەندی بە پیاوەکەت بکە و بابێت بە دواتە. باوکە میهرەبان و دڵباشەکەم، ئەو باوکەی هەموو هەوڵ و تێکۆشینێکی ئەوە بوو تا ئێمە دڵخۆش بکات و ژیانی ئارام و سەقامگیر دوور لە چاوی خراپەکارانەوە بمەنژێنێت. باوکم لە لای سەرەوەی سفرەکەیە دەنگی هەڵێنا و گوتی: کچم، کەلوپەلەکانت کۆ بکەرەوە، من تۆ تا لای ماڵەوەتان ئەگەیەنم. دواتر بۆ خۆم پیاسەیەکیش ئەکەم. جا خوشکم هێوی مێردی بە پیاوێک کردبوو کە ماڵی لە شار بوو. دوای ئەوە هێوی خوشکم یارمەتی دام لە کۆکردنەوەی سفرەکە و شۆردنی خاپەکان لەگەڵم و خۆشی و مناڵەکانی ئامادە کرد بۆ چوون بۆ ماڵەوە. من و دایکم بە دڵێکی پڕ لە خەمەوە ماڵ ئاواییمان لێ کرد. بەڕاستی لەو کاتەیە من و دایکم نەمان دەویست بچینە ژوورەوە. هەر بۆیەش لەبەر دەرگای ماڵەوە دانیشتین و پاش کەمێک ژنە دراوسێکەمان هاتە لامان. تاکە ژم بوو لەو گەڕەکەی خۆمان قسەی لەگەڵا بکەین. ئەویش هەر لای ماڵی خۆمان باوکم خانوویەکی چۆڵی هەبوو کە بەکرێیە دابووی بەو ماڵە. دوای ئەوەی ژنە دراوسێکەمان هاتە لامانەوە هەرزوو گوتی: ئای هەیش، هێوی خانیش چوویەوە ماڵی خۆی، بەخوە کچێکی نازدار و لەبەردڵانە.
جا او جنا زور قصه خوش و صحبت سیبو. هر کس یک لمجلیسه که دانشتایا هرگیس لقصه خوشکانی تیر نا ابو. زور قصه خوشی کرد. داوای کرد منو دای کم هینده پیکنینو خمی روشتنی هیوی خوشک من لبیر کرد. جا او جنی دروسی من قرکی لطمانی مناه بو. ناوی احمد بو. هر بد جدی قرکی جوانو پیاوانه بو. هر جارک منی بینی بایا بجورک سیری نوچاوکان یا کردم. وک او وابو کپیم بله بس تاکی را اکی لدستم. بو هم بسر احینی. ای اوانی وکشت عشقتمو. خوشم اوید. همو کارک اکم بو گشتن من بیک. تنانت چندین جارداوی خوشویستی و زواجی لیا کردم. بالا من بدست خوم نبو. هیچ کات دلم او کوری نویست. نازانم چی ویا کردم و کاتیک راتی بکموا. نازانم آخول بر هجاری بو و یا خودشتی کی تر. بخوا خوشم نازانم. بوام اکرد. همو جار اوا ببیم نتانو بخوا بزلزانی و کوا داواکی مراتا کردوا. باو کی احمد نی اهشت کورکی هیچ کاریک بکاتو. همو کات پی اود تنها تو بخوینه اونده با من هموشتیکه. احمد لشار لزنکو ای خویندو هر لداخلیش امایوه. منگی جاره اندو جاره ها تشارچکه کمن. او کاتانش تواوی حول خوی ایا بو اوی دلی من بدست بهینه. چندین جار لرگی موبایل و نامی با اناردم. بلام تنها با جاره کش بی سیری نمکانیم نکرد. کچی نردو و بوم. هر چونک بید من گویم بو موضوحن ایا و لبر اوی دایکی احمد جنه کی زور باشی گرک کمان بو. تاکه هوری دایکم بو. هیچ کات دلم نه احاد موضوعی کرکی بو باز بکم و دلی بشکینم. چون که امزانی گر پی بلم او جنه داما و زور خمخوا. که کرکی اوا اکا. لگل درو سیکانیا. بتایبت مالی ایما که دایکم و باوکم زور باش بون لگل یانا. دمزانی که پی بلم اوا هرزو اروات مالو و اوشتکان بو هاو سرکی باس اکا. بو جور زور بخرابی کرکی اشکانده و. حتا لوانه لیشی داب وایا. هیچ کات نم دویست بخوی منو اجاو دروز ببه. هر بویش هیچ کات هولی اوم نه ایا بدایکی احمد بلم. لدوی اوی او کاته لبر درگه دانیشت بوین گلتو گه پیکی زور من کرد تا که جمیر دونی ویشو کاتی چون بو مالو بو هر لبر اوش هر کسو برو مالی خویا روشتو منو دایکم چوین و مالو و دایکی احمدش چوی و مالی خوی هر لو کاته ابو برای بچو که کم هات مالو زور مشوش بو براده یک رنگی دموچاوی شیواو بو. زر تلگرا بو. زور به اصانی دمانتوانی هستی بی بکین. زور بلامانو سیر بو براکم بولم کاتی احاتو تمال. جا او حادتی و بو تا کاتش مرتوان زوی کشون احاتو مالو. لبر اوی دکانی که چای خانه گوری هبو شوان درنگ احاتو مال. لبر مشتریکانی ایتر خودتان ازانن گنجی ام سردمش زور بای آخری که روشتن با کافتریانو چه خانه کنن. امیش هر لبر اوا نی اتوانی شوان زوب گرده و. ام ایواره براکم اتومبیلکی لمالو و زیهشت بو. با پیان تانا وازار چوبو. که دوکانکی اویش هر لناو بازارکی ابو. زور با پلاحات و مالو سویچی اتومبیلکی بردو لمال روشت دروا. هچندی که دایم پیوت کرب باکوی چون آوازو گرایت و مال بلان براکم لپلی پلیان گوی بدایکم نیو. لبرخو یواهر ایوت هیچ هیچ نیا کمی کتریم و مال. با اتومبیلکی زور بسریحی روشت. مالوی بزی هشت. هر لو کاتی باکم هات و مالو لپاش اوی درگی حوشکیم بو کرده و اوتومبیلکی هنه جوره و دابزی و چند زرفی که لگل خویا هنه بو که دیار بو خوردنی دروی بو هنه بوین
باو کباشو دل مهربانکم هر جارک لدر و اگرائی و بلای و عیب بو بدز بطالی بگرات و مالو لخوشترین خواردونو میوکانی بو اهینین او جارش و کمو جارکان خواردنی دروی بو اهینینو منو دای کم بدل خوشی و دانشت بوینو خواردنکم ان اخوارد بابشم چوب و دیوخانو لبر تلویزیونکا پالی دای و لپرکا برای گورکم حلویست لگل هاورکای خوی کرد بمالکا منده بجور اکترزگیان میمنو دایمی داگیر کرد. اوش لبر او بو. دو سال زیاتر بو حلویستی برم نحط بو مالکا منو رقی که زوری بو گرکا کمن هبو. اوش با هود چند کشه اکو بو که استابو تانی بس اکم. من کلتر سان اویرم بچمو بخیراتنیان لبکم تنها لسو چکی درگاکو وستابومو بدزی اوانو سیریانم اکرد. زور برونی تورایی که اجگر زور لچاوانی بدی اکرد. حلویستی برم لگل هورکی حت نجوروو للای بابم دانشتنو دعیشم که زور با اصانی امتوانی هست بترسکی بکم برگی نگرتو روش بولانو للای اوان دانشت. حلویستی برم به تورایی و دستی کرد بقصه کردنو هرزو به بابا می گود. ایتر ناتوانم لیره دا بجیم. دوکان و خانوکم افروشم هر و ایوش خانو دوکانکتان بفروشن. لیره اروین ایتر جاری کتر نگرینو امنو چه. بابم ها تقصو با پشوکایی ووتی بو کرم چی بو چی روی داو بو آواتوری. او قصان اکید. حلویستی براموتی ایتر بس من ناتوانم تاکی او بستر شوری لوشو ندا بجیم. نا اتوانم وکر پیاوی کتر بروم دروا. بله. براکم او برای که تاوایو بنمالکم انشانازی من پیاو اکرد. با پیاوی که اعزاو بجرگو چاونتر از ناسرا بو. او پیاوی که هنده با شخصیت و کرامت. که زور بی خزمو دوستان حسودیان پیای احادو. نک هر خزمکان من. بلکو زوری نی خلقی شارج که کمن بغیلیان پیاو ابرد. به هوی اوی بابم مکتب پاقاراتی هبو ایشی کرین و فروشتنی عرض و خانو برای با کسی که دست پاک و رازگو بو. هر بویش زورینه خلکی نوچکه بروایم پی اکردو با کرین و فروشتنی عرض و خانوکانیان اروشتن بولای او. هر لبر اوش بابو براکانم نوبانگی کی باشیان هبو. که پیاوی چاک نو جگه متمانن. و خلکی رزیان اگردنو حسابی که زوریان بو اکردن. هر بو هوی او بغیلو حسودی و خزم کس زور رقیان لبابو براکانم ابویا و. همو کاد لحولی آبرو بردنو تیگدانو آجاو و بون. تا لکوتایی یا گشتم پا آمان جاکیانو دوی اوی بابم داوکی حلویستی برامی رد کردوانه براکشم لرقی بابم چککی خست سر سری ووتی. گر هر ایستا لیره نروین او خو ما کجم. دایم لگل او هاورهی حلویستی برم که لگلی هات بو زور هولیان داتا براکم هیور بکنوانه. بلام او براده که لرق بو که به هیچ شیویگ چککی لسرسری نه اهینه اخواره و. تاوی لی هات دایم لبابم اپارای و که بگوی براکم بکنو بروین. کاتی دایم بو حالو و ابینی چون که تو تسرزویه که لبابم اپارتوا که قصه یک بکاتوا لبراکم بکاتواز لو چکه بینید که امبینی براکشم لرقن چکی خستو تسر سری بابشم چاوکانی پرن لفرمیسک هنده دل پرو بیچاره بوم که بجور یک ببی اوی هستی بیا بکم فرمیسکه کانم تنوک تنوک ارجان سر کل مکانم زور سخت بو با بابم که هولو تیکو شانی 30 ساله بروژک لدست بچید. چون که او زور بباشی ایزانی اگر مالو حال من بفروشین و بروی نشر اوان نتوانین وگ دارن بجیوی جیان من دابی مکین. خوشتن ازانن مصروف لشار زور گرانه. ایم لشار هیچ خزمو دوست یک من نبو. همو خزمکان من لو شارچکه بون کلی اجیعین. بلام لبرترسی خوکشتنی برم، بابا موتی باشه اروین. هر که بابا موایود
دایم وستا لە پارانەوەکانی و هاوڕێکەی براکەشم چەکەکەی لە دەستی براکەم دەرهێنا. هەڵوێستی برام هەرزوو بە دایمی وت بە هەنی خوشکم بڵێ با هەنێک لە شتومەکەکانتان کۆ بکاتەوە و ئەڕۆین بۆ ماڵی من تا ئەو کاتەی خانوو دوکانەکانمان ئەفرۆشین و ئەڕۆین. من کە لەبەر دەرگای ژوورەکە وەستا بووم گوێم لە هەموو قسەیەکیان بوو هەر زوو ڕام کردە ژووری خەوتن و لەناو دۆڵابەکە جانتایەکی گەورەم دەرهێنا و چەند پارچە جلێکی خۆم و دایم و بابەم لەگەڵ ئەیانی برا بچووکەکەم خستە ناویەوە. دایەشم هات یارمەتی دام و شتەکانمان خستە نێو ئۆتۆمبیلی بابەم. دواتر براکەم و هاوڕێکەی ڕۆشتن بە ئەیمەی وت دوامەکەون زوو وەرن. دایەم کە دایکی ئەحمەدی زۆر خۆش ئەویست هەر زوو چوو لە دەرگای ماڵیانی یە و هەموو شتەکانی بۆ باس کرد. دواتر بە دایکی ئەحمەدی وت ئاگاداری ماڵەکەمان بەو ئامانەتی تۆ بێ تا ئەو کاتەی بزانین مەسەلەکە چی بەسەریەت. دایکی ئەحمەد سەرەڕای ئەوەی دڵگران بوو کەوامان بەسەر هاتووە، بەڵام بە دایەمی وت بڕۆن و خەمی ماڵەکەتان نەبێ. خۆم بچاکی ئاگاداری ماڵەکەشتان ئەبموو هەر شتێکیش ڕوو بدات هەر زوو تێلتان بۆ ئەکەم. من و دایەم و بابەشم بە ئۆتۆمبیلەکەی بابم بەڕێکەوتین بۆ ماڵی براکەم کە نزیکەی ده خولەك لە ماڵەکەمانەوە دوور بوو. ئەوەش هەمووی بەهۆی براژنمەوە بوو کە دوو ساڵ بەر لە ئێستا لە کاتی نانخواردندا زەنگی مۆبایلەکەی براژنم دێت و لەو کاتەیە ژمارەیەکی نەناسراو بووە. براژنم زۆر بە چاکی ئەیزانی کە خۆشەویستەکەیەتی، بەڵام لەبەر ئەوەی براکەم گومانی لا دروست نەبێ هەڵەستێ و لەلای براکەمەوە ئەچێتە ژوورێکی ترەوە و جوابی ژمارەکە ئەیاتەوە و هەر زوو بە پیاوەکە ئەڵێ بۆ تێلت کردووە. ئەی نازانی هاوسەرەکەم لە ماڵە و مەجالی قسەکردنم نییە، جارێکی تر تێلم بۆ نەکەیتەوە تا خۆم بۆتی ئەکەم. براژنیشم نەیزانیوە کە براکەم چاودێری کردووە و ژمارەکەی نەسڕیوەتەوە. هەر لەو کاتەیە براکەشم لە پشت دەرگاوە گوێ لە هەموو قسەکانیان ئەبێ، بەڵام بەسەر خۆیان ناهێنێت. کاتێ براژنەکەم ئەڕواتەوە لای براکەم و مناڵەکانی، براکەم هەر زوو بە براژنم ئەڵێ ئەوە کێ بوو تێلی بۆ کردی؟ براژنم هەر زوو درۆیەک ڕێکەخا و ئەڵێ خوشکەکانم بوون. براکەم پێی ئەڵێ ئەی مادام خوشکەکانت بوون لای من بۆ هەڵسایت و ڕۆشتیت بۆ ژوورەکەی تر؟ خۆ ئەوان بێگانە نین بۆ من. لەو کاتەیە براژنم قسەی پێ نامێنێت و زۆر بە هەڵی تووپەڵی قسەکانی ئەکات و براکەم هەر زوو مۆبایلەکەی لە دەستی براژنم دەر ئەهێنێت و بە جۆرێک براژنم مەجالی سڕینەوەی ژمارەکەی نابێت. براکەشم هەر زوو سەیری مکالەماتەکانی ئەکات تا بزانێ ئەو کەسێ کەی بووە ژنەکەی قسەی لەگەڵا کردووە. لەو کاتەیە براکەم بڕوا بە چاوەکانی خۆی ناکە چی ئەبینێت. ئەو ژمارەیە هەمان ئەو ژمارەی خزمەکەمانە و هەر زوو ژمارەی مۆبایلەکەی ئەناسێتەوە. کاتێک براژنم ئەبینێ براکەم ژمارەکەی ناسیوەتەوە لە ترسا ڕەنگی دەم و چاوی زەرد هەڵ ئەگەڕێ و ترس سەرەپای گیانیدا ئەپۆشێ، چونکە ئەیزانی ئەگەر ئاشکرا بێت مێردەکەی بە خیانەتەکەی بزانێت ئەوە ئەیکوژێت. ئەگەر نەشی کوژێ ئەوە لە پاش لێدانێکی زۆر تەڵاقی ئەیاو ئەینێرێتەوە ماڵی باوکی. دوای ئەوەی براکەم ژمارەکەی ناسیوەتەوە بە ژنەکەی ئەڵێ بۆ درۆت لەگەڵ کردم وا ئەزانی گوێم لە هیچ شتێک نەبوو کە چوویت بۆ ئەو ژوورەی تر. براژنم لە ترسی ئەوەی براکەم نەیکاتە هات و هاوارو لێدان هەر زوو دەست ئەکا بە گریان. براکەشم بە جۆرێک تووڕە ئەبێ هێندە لە سەری هاوار ئەکات و لێی ئەیە تا هەموو گیانی شین و مۆر ئەکاتەوە و خوێن لە دەم و لوتیەوە یەتە دەرەوە تا ئەوەی زۆری لە براژنم ئەکا هەموو ڕاستییەکانی پێ ئەڵێ کە چۆن لەگەڵ ئەو پیاوەی خزمی بابەم پەیوەندی سۆزداریان هەیە. براکەم بە جۆرێک تووڕە ئەبێ تا دووبارە دەست بە لێدانی ژنەکەی ئەکاتەوە و ئەوەندەی تر لێی ئەیا و هەر زوو تێل بۆ بابەم و ئەیانی برام ئەکات کە بێن بۆ ماڵی ئەوان و ببینن کە ژنەکەی چی کردووە. کاتێ بابەم و ئەیانی برام چوونەتە ماڵی براکەم هەڵوێستی برام هەر زوو هەموو شتێک بۆ ئەوان باس ئەکا.
کەژنەکەی چی کردووە و سوێندی خوارد کە ئەو پیاوە بکوژێت و لە ناوی ببات و ژنەکەیشی تەلاق بات. بابم لەبەر ئەوەی پیاوێکی عاقڵ و تێگەشتوو بوو هەرزوو بە براکەمی ووت زوو بڕیار لەسەر شتەکان مەیە بەرگە بگرێت. تاوای لێ هات هەڵوێستی برام بە زۆر ژنەکەی هێنا و مۆبەکەی خستە دەستی و پێی وت هەر ئێستا لەبەر چاوی ئێمە تێل بۆ ئەو پیاوە ئەکەیت. ژنەکە لە ترسی گیانی خۆی تانەی کوژێ هەرزوو لەبەر چاوی بابەم و براکانی تێلی بۆ خۆشەویستەکەی کرد. خستیە سەر دەنگی دەرەکی تا ئەوانی ترش گوێیان لە قسەکانی بێت. بێگومان ئەمەش هەر بە زۆری کاکەم هەر کە پیاوەکە تێلەکەی هەڵگرت زانی کەوا ئەو ژنەیە. هەرزوو وتی ها خۆشەویستم، مێردەکەت لە ماڵ چۆتە دەرەوە؟ دەبێت ئێستا مەجالی ئەوەت هەبێ قسە بکەین. خۆتە زانی چەند ڕۆژەکە بێت قسەمان نەکردووە. دەزانی چەندە بیرم کردووی چەندە خۆشم ئەوێیت. داماوە نەیزانیوە باب و براکانم گوێیان لێیەتی. هەر کە کاکە هەڵوێستم گوێی لەم قسانە ئەبێت چاوەکانی لە تۆڕەییان سوور ئەبێتەوە و تا هێزی تیا بووە مۆبەکەی گرتووە و لە عەرزەکەی یاوە. هێندە تووڕە و حەسەبی ببوو کە بە هیچ کەسێک نەئەوەستا. چەکەکەی هێناو لە ڕووی ژنەکەی کرد و گوتی هەر ئێستا ئەتکوژم. بابم لە ترسی ئەوەی کوڕەکەی ببێتە بکوژ خۆی خستە بەر برا ژنەکەم و ئەو ژنەش لە ترسی کوژتن و گیانی خۆی لە پشتی بابەمەوە خۆی حەشاریا بوو. ئیتر کاکە هەڵوێستم زانی ناتوانێت لەبەر بابەم ئەو ژنە بکوژێت، چونکە دڵنیا بوو لەوەی بابەم ناهێڵێت ئەو ژنە بکوژێت. هەر ئەیوت تەلاقی بە، بەڵام مەیکوژە. هەرزوو تێلی بۆ ماڵی ژنەکەیەوە کرد و کە ماڵی ئەو کچەش هەر خزمێکی باوکمان بوو پێیانی وت وەرن کچەکەتان ببەنەوە و من چیتر ئەو کچە بێ ئابڕۆی ئێوەم ناوێ. بە جۆرێک تووڕە ببوو کە بابەم چەندین جار ویستی هێوری بکاتەوە و بەرگە بگرێ. هیچ شتێک ئاوا نابێت. بەو شێوەیە ئابڕۆی بنەماڵەکەشمان ئەبیت و دوایی خەڵکی بێخراپی باسمان ئەکەن. بەڵام کاکەم بە هیچ شێوەیەک ئەوەی بە گوێیان نەئەچوو تا بە چەکەوە ڕای کردە دەرەوە بۆ لای دوکانی ئەو پیاوەی بەناو خزممانە. ئەیزانی لەو کاتانەیە لە دوکانەکەی خۆیەتی تا هێزی تیا هەبوو لێی یاو هەموو گیانی ئەو پیاوەی شکاند. جا براکەم پیاوێک بوو لە ڕووی جەستەییەوە چوارشانە بوو. باڵایەکی بەرزی هەبوو کە یاری ئاسنینی ئەکرد. دوو هێندە بەهێستری کرده بوو. دوای ئەوەی خەڵکێکی زۆر کۆبوونەوە ئەو پیاوەیان بە زۆر لە بن دەستی کاکەم دەرهێنا هێشتا دەرەقتی نەئەهاتن. بەخوا ئەگەر بڵم نزیکەی دەکەس بە براکەم وەرهاتن تا ئەو پیاوەیان لە بندەست دەرهێنا ئەوە درۆ نیە. ئیتر خەڵکەکە کەوت نەپرسیارکردن کە بۆ کاکەم وای لەو پیاوە کرد کە خزمی خۆیانە. دوای ئەوەی شتەکە ئاشکرا بوو خەڵکەکە زانیان لەسەر بابەتی ئابڕوو کەرامەتەوەیە بۆ ئێوارەکەی هەرزوو ماڵی ئەو براژنەم هاتن و ماڵی ئەو پیاوەشی کە لەگەڵ ئەو ژنەیە خیانەتی لە براکەم کرده بوو هاتبوون. تاوەکو کێشەکە بە سوڵحی عەشایر چارەسەر بکەن بەبێ ئەوەی خوێن بڕژێت و سجن و سجنکاری بێتە نێو بابەتەکەوە. ئەو شەوە زۆر هەوڵیاندا، بەڵام نەگەیشتن بە هیچ ئەنجامێک، چونکە براکەم هەر ئێوت ئەو پیاوە هەر ئەکوژم. چۆن توانیوێتی چاو لە ناموسی من بکات؟ پەیوەندی دابنێ لەگەڵ ژنی منە. وە وتی باش نەکەشم چاو لە دەر و بەڕەڵا بێت. چۆن ئەبێ ئەو پیاوە کە خزمی منە من وەک برا گەورەیەک سەیرم ئەکردو هێندە متمانم پێی هەبوو هێناومەتەوە ماڵی خۆم و وەک خزمێکی ئەزیز و برایەک خزمەتم کردووە. کەتی ئەویش هێندە چەپەڵ بووە لەگەڵم لە پشتەوە خەنجەری لێیام و ئابڕۆی بردم لە نێو خەڵکیە. بەڵە کاکەم گەر بیزانی بووایە ژنەکەی ئاوایە ئەوە هەرگیز نەی ئەکردە هاوسەری خۆی و دایکی مناڵەکانی. ئەو شەوە پیا و ماقولەکان بەدەست بەتاڵی ڕۆشنەوە ماڵی خۆیان و
بۆ ڕۆژی دواتر دەستەیەکی تر لە ڕیشبی پیا و ماقولی تر هاتنەوە و تەکلیفی زۆریان لە باوکم کرد کە کوڕەکەی ڕازی بکات بۆیان. بەڵام بابەم هەر ئەیود ژن ژنی کوڕەکەمە و کوڕەکەم حەقی خۆیەتی هەرچییەک بەسەر ئەوانە بهێنێت. و تا ئەوەی پیا و ماقولەکان بە کاکەمیان وت هەرچییەکت لەو ماڵە ئەوێت ئەوان ئامادەن بیدەن. لەبەر ئەوەی ئەو ماڵەش کچەکانیان شویان کردبوو هیچ کچێکیان نەمابوو. بە کاکەمیان وت ماڵێکی دەوڵەمەندن، ئامادەن پارەیەکی ئێجگار زۆر بدەن. کاکەم هێندەی تر تووڕە بوو، وتی من پارەی ئەو نمەک بە عارامانەم ناوێت و شەرەف و ناموسی خۆم بە ماڵی دنیا ناگۆڕمەوە. کۆتا جارتان بێت ئەو قسەیەش دووبارە بکەنەوە. بەڵێ، لەبەر ئەوەی ئەو ماڵە دەوڵەمەند بوو، ئەو پیاوە پارەی زۆری هەبوو، ژنی براکەشم ژنێک بوو، برسی پارە و دەوڵەمەندی بوو. هەڵسا بوو لە پشت براکەم و ماڵی بابیەوە بە دزی پەیوەندی سۆزداری دانابوو. ڕاستە بابوو براکانم هێندە دەوڵەمەند نەبوون، بەڵام پیاوی بە غیرەت ناموز بوون و شەرەفی خۆیان بە پارە نەئەفرۆشت. سوپاسی خۆیان ئەکرد. اینجا بۆ شەوی دووەمیش ئەو ڕیشسپیانە بە دەسپەتاڵی ڕۆشنەوە و لەو کاتەیە پوورێکم هاتە ئەوێ. بە بابەم و کاکەمی وت ئەو پیاوە دەربکەن لەو شارۆچکەیە، مەهێڵن بێتەوە ئێرە، چونکە پوورم ئەیزانی هەموو کەس و کاری ئەو پیاوە هەر لە شارۆچکەکەیە بوون و هەر لە گەڕەکەکەی خۆمانە بوو. زۆر بەلایەوە ئەستەم بوو بچێتە شارێکی تر بژیت. و لەگەڵ ئەوەی ژن و مناڵیشی هەبوو و تا ئێستاش بڕوا ناکەم ئەو ژنە چۆن ئەتوانێ لەگەڵ ئەو پیاوە بێشەرەفەیە بێت. بە هەر حاڵ، ئینشاءەڵڵا خودای گەورە تۆڵەی براکەمی لێ بکاتەوە، هەرچەندە کە سەرشۆڕی نێو خزم و دۆستانی بوو، بەس ئینشاءەڵڵا سەرشۆڕی دنیا و ئاخیرەتی ئەبێ، وەک چۆن ئابڕۆی خێزانەکەی ئێمەی برد. بۆ ئێمە زۆر ناخۆش بوو کەوامان بەسەر هاتووە. بە پێی ئەوەی شارچکەیەکی بچووک بوو، خەڵکەکە هەمووی عەشایر بوو، نەتدەتوانی بە ئاسانی بچیتە دەرەوە. زۆربەی کاتەکان ئەمان بینی کە خەڵکی چۆن لەو کوچە و کۆڵان سەرشەقامەکان تەنانەت نێو بازاڕیشەوە باسی براکەم و ژنەکەی ئەکەن. ئەیان وت ئێگەر پیاوێکی باش بووایە ئاگاداری ژنەکەی ئەبوو. ڕۆژەکان ئەهاتن و ئەچوون تا ڕادەیەک ژیان من ئاسایی بوویەوە. تا ئەو ئێوارەی ئەو پیاوە ناپاکە لە ڕقی براکانم بە سەردان بە خۆی و ژن و مناڵەکانی هاتنە شارۆچکەکەمان بۆ سەردانی کردنی ماڵی خزمەکانی، کە ئەمیش هەر لە نزیک ماڵی خۆمان بوون. هەر لەو کاتەدا ئەیانی برام لەنێو بازاڕەکەیە بینی بووی. هەر لەبەر ئەوەش بە پەلەپەل هاتەوە ماڵ و ئۆتۆمبیلەکەی برد و لە کاتی چوونەوەی ئەو پیاوە بە دوای کەوت بوو تا نزیک ماڵی ئەو پیاوە کە لە شار ئەژیا. هەر لەو کاتەیە ئەیان تێلی بۆ هەڵوێستی برام کردبوو. پێی وتبوو کە ئەو بێشەرەفەم بینیوە لە نزیک ماڵی خۆمان. گەر ئێستا ڕێگەم پێ بدەیت ئەوە نەهێڵم بگاتەوە ماڵەوە، ئەیکوژم. لەو کاتەیە کاکەم بە ئەیانی برامی وتبوو بە ئۆتۆمبیلەکە خۆتی لە نزیک کەرەوە، سەیری نێو ئۆتۆمبیلەکەی بکە و بزانە ژن و مناڵی تیایە. ئەیانی براشم سەیری نێو ئۆتۆمبیلەکەی کرد، بینی کە ژن و مناڵەکانی لەگەڵن. هەر زوو بە کاکە هەڵوێستمی وت کە ژن و مناڵی لەگەڵایە. هەڵوێستی برام بە ئەیانی وت کە واز بهێنێت لێیان و ئازاریان نەیات با بچنەوە ماڵی خۆیان. لەبەر ئەوەی خاتری مناڵەکانی کە بچووکن و هیچ تاوانێکیان نییە، براکانم هێندە باش و میهرەبان بوون کە قسە و بەڵێنی خۆیان شکاند لە کاتێکا سوێندیان خواردبوو کە نەک لە نێو شارۆچکەکەمان، بەڵکو ئەگەر لە نزیک شارۆچکەکەمان بیبینن ئەیکوژن. بەڵام لەبەر خاتری ئەو مناڵانە کە بچووکن و بێتاوانن، هەر لەبەر ئەوەش بوو هەڵوێستی برام ئەو شەوە لەگەڵ هاوڕەیەکی زۆر
نزیک که متمانی تواوی پی هبوها تا مالمانو و چکی خست سرسری و بابا میود ابی لیر بروین. چی تر لیره نجینو ایتر طاقتی جیان کردن من نماو لیره. هر بویش امش او شواروشتیم با مالی براکم. لدوی اوی که خلککا زانیان او پیاو دوباره هاتو تا و شارچکا کمن نک تنها او جاران. بلکو چندین جاری دی بد زیبا بو براکانم هاد بویوا. مال خزمانی دوباره خلکی دستیان کرد بخصو قصلوکو هر بردوان بون لتحلیق دان بسر کاکم و توری کاکم دو هنده زیادری کرد. بجوریک نیوی شو ببی آگایی مال آمان شو بوشارو بچک و بسر مالی پیاوکی دادو همو فی شککانی نیو چککی به نیو مالی پیاوکه دا تقاند. لو کاتیا پیاوکه لترسی گیانی خوی لشوینک خوی عشاریا که کاکم نتوانه دستی ببره. با روژی دواتر پیاوکه لگل جنکی چو با بونکی پولیسو شکاتی لکاکم کرد. بحقی اوی کاکم بسر مالکی داداو دست راجی گلی کردوا. دوباره رشپی و پیاو معقولان حلسان باوی کشکا چار سر بکنوا. بالام او جاریان بابو براکانم به هیچ شوه کرازیان در نبره که کشکا دوباره به صلح هشعر کتایی پی بهینن. اول اکاتی کشابو که پولیس و ازدائیش لهمو شوینک بدوی براکمو بون که دزگیری بکن. سر رای اوی او پیاو بشرفت شوی خستبوی سر ناموسی براکمو دواتر به نوعیک براکمی لنو خلقیا کم کرده و دواتر به هر شویید بید لو شوینی لی اجیا در کرا. هشتا هر نه اوستا خریک بو به براکانیشم بگرتم بعد. براستیش تیکی زور نشیر نمروف خواق سو بلنکانی خوی نبید ولبر اوی او پیاو هنده دولمند بو که توانای زورینه او پیاوانه که به نو رشتی و پیاو معقولن بپاره بکرته و وایان لی بکت لباب و براکن مو حق حلگره نو تاوی لی هد زور بی او پیاو معقولانه جنی و قصی رق و ناخوش بکه که حلوی استنبلن شاری پی بفروشن که کم به هوی او و حالی درونی زور تیک چو بو بجور یک روش بروش لواستر اویوا. اول لایکی تر هرچی خزم و دوستا که زنیان کشکه گورتر بوا خویان دور اخست ولی من. تاوی لیهد کاکم هنده لگیانی خوی بیزر بو که روش یکیان نزیک بانگی حسر بو. لمالو بو بانگی کردمو و تی برسیمو بپل خواردنم بو حاضر بکه. استادیم ای خوام. هر زووتم بسرچاو که که گیان. لخوشی اوی که کم دوی خواردنی کردوا برا کردن چو ممد بخکو خواردنم حاضر کرد. چون که چند روژگ بونانی نخوارد بو. لدوی اوی که کم هاتو خواردنی خوارد پیوتم برو قمیسس بیکم او بونی سر مستوالیتکم بو بهینا کل جوری خوتن. دوای اوی او قمیسی لبر کردو بونکی بخویا کردو موبایلکی و شحنی موبکی حل گردو خریکی لبر کردنی پیلاوکانی بو. پیمود که که موبکم شحنی تیانه ماوا دتوانی هی خودم بیتی تا موبکم لسر شعندانیم چون که شحنکی خوم لمالوا لدیار کرده بو. که کم با ارامی کهوتی خوشکه شحنی ترهی لجوری خود نکم برو بخوتی بهینه موبکتی بیدانه لسر شعن. که کم او حسر روشت ببی اوی بلد اروم روشت و نهاتوا. منو دایمو هیوی خوشکم که اویش لخمی ایمه بو لبر او هاتوا لگل من بو تاشو درنگ. چاوره من کرد که کم هر نهاتوا. زور تیل من بوی کرد. همو جاریک تیلکی و سرمانه دا اخستوا. تا او کاتی به یک جاری جمارکی کرده داخراو. و او شوه زور خفت من خواردو تا بیانی نخوتین. لترسی او یکیک لنا حزانی که رساتی کم بسره نابه. چند روژیک آواتی باری
کاکم هر نهاتوه و نهاتوه. دام زور پیوندی کرد به هاور نزیککانی کاکموه که حوالک لکاکموه بزنن. همو جارک به تایمیان اود هیچ درباره اوه نازنین. هیچ حوالک من لینیه. پیوندی زور اکیم پیوه. هر ولامی نیه. پانزه روش زیاتر تی پاری بسر ونبونی کاکموه. تا او کاتی روشک لو روشانه لرگی انترنت و پیوندی با کاک این موا کردو پیمانی ود که سلامتو سن روشکی تر اگره موا. ایما که هنده خم ما خوارده بو که جیان من اوائی بسر حتو که تی هشتا هر دل ما خوش بو باوی کاکم زندو لجیان ما و سلامتا. دوائی اوی 20 روش بسر روشتنی کاکم تیپر بو. حسرکیان کبرا بری ایوار بو. کاکم تیلی کردو و تیوال رگامو یم مالوا. منو خیزانکم هینده دلما خوش بو بهت نوی کاکم. منو دایمو خوشکم لخوشان چویم بو مدبخکه. هرچی خواردنی خوش عذر ما کد. تابو به ایواره. خواردنکان حاضر بونو کاکشم لو کاته هاتو. بجورت دلم بهات نوی کاکم و سلامتی او خوش بو که همو لاشم لخوشیان الارزی. کاتی هات نوی کاکم که بینیم دلی خوش و پیکنین لسر لیوکانیتی گرچی زور ملاسیر بو که کاکم بوچی آوا دلی خوشا خو او لکاتی روشتن هنده غمبار و تور بو همی سیرتر او بو کاتی کاکم هاتوا دلداشه یکی سپی لبرا بو. وکی حاجی کان کاتی درون بو عجو عمره گویم نیه با ورم کرده باوشی تا هزم تیا بو. لدوری کاکم گریم و خم اکرد با قربانی. لولا شو دایم و هیوی خوشکم ببینینی کاکم حالیان لما خرابتر بو. هر کل باوشی کاکم هات مودروا دایم هر زودی کرا جوانکم تا قانکی دایی کی خوی چون دلت هات اول ترز بمان هیالی توا برا کردن چو باوشی هنده گریا تا بابم هاتو دایمی لباوشی کاکم هینا دروا. دوی اوی خوشککم باوشی کرد با کاکم هاوری کی نزیکی کاکم هاتو تی ایدبسا ام همو هستو سوزه چیا؟ خو اگر اوا بید کرو لبر ایو ببر ایما ناکوه. لو کاته همو من دامن لقاقای بیکنینو دوی اوی هندیک لحوره نزیککانی کاکم لگل خالم هاتنو منو خوشککم هیوی خریکی ریخستنی سفرکه بوین. لو کاته ایانی برام هاتو تی هنی کاکه هلوستم بانگ دکا لجوره که ده. که ده کچو مجوره و که که هلویستم چند پرچه کاغذه که لگل ناسنامه که لدسته بو. و تی هنی اونشتانم للای خود هلینگره. ببه اوی هیچ کسی پی بزاند. منیش ببه اوی سیریم بکم و تم بسرچاو که که خمد نبه. شتکانم لشوینه که باش خو گرتو ببه اوی هیچ کسی پی بزاند. دوائی چون بو مدبخکو دایم هر زودی ها کچم براکت بو بانگی کردی. هوتم هیچ نبوده اگین. لبر او بانگی کردم چم پرچه جلی که دا پیمو هوتی بو می بشو. دایم هوتی باش کچم. مادم هر اونده بو خود مخافلنو برو یرمتی خوشککت بده. او شوا بخوشی روشتو بو روشی دواتر کومالک لو بنو پیو ما کلانا هات نمالی کاکم. تا با کاکم بلن ایتر بسواز لو پیو بهینا. بو کارا خود توشی دجمنداری اکید. بلام کاکم گوینه بقسکانی اوان. هر لوی سویندی خوارد کوازی لینا هینه. تا او کاتی ای کوجه. کاتی که پیوکن نگیشنه هیچ انجامک. نه انتوانی کاکم بهین نصر رای خویان دا
دڵنیابوون لەوەی گەر کاکەم خاوەن قسە و کرداری خۆیەتی کە سوێندی بۆشتێک خوارد ناوەستێ تا سوێندەکەی نەباتە سەر. هەرزوو هەڵستان و لە ماڵەکە ڕۆشتن و هەواڵەکەیان بە ئەو پیاوەدا کە کاکەم سوێندی کوشتنی یاوە. پیاوەش هەرزوو لە ترسی گیانی خۆی هەوڵی ڕاکردنی یا بۆ دەرەوەی وڵات هەرواشی کرد. دوای چەند ڕۆژێک لەگەڵ برایەکی ڕۆژ بۆ دەرەوەی وڵات، چونکە زۆر بەباشی هەڵوێستی برامی ئەناسی و ئەیزانی کە قسە و کرداری یەکشتە، وازی لێ ناهێنێ تا نەیکوژێ. دوای ئەوەی کە هەوڵ درا بە ئەوەی ئەو پیاوە لەگەڵ برایەکی خۆی هەڕای کردووە بۆ دەرەوەی وڵات، خەڵکی زانیان بە جۆرێک باسی ئەو پیاوەیان ئەکرد کە کەسێکی ترسنۆک و بێغیرەتە و لە ترسان ڕای کردووە. لەو کاتەوە ئیتر پیاو ماقولەکانیش نەهاتنەوە ماڵمان و براکەشم کەمێ حاڵی باشتر ببوو. ڕۆژانە کە سرنجی کاکە هەڵوێستمان ئەیا، زۆر سەری لە نێو مۆبایل و چاتنووسین بوو، هەر لەبەر خۆیەوە پێ ئەکەنی. زۆر ترساین لەوەی کاکەم حاڵی تێکچووبێ، هەر لەبەر ئەوەش ئێوارەیەک کە هەموومان لە هۆڵەکە دانیشتبووین و دایەم زۆری لە کاکەم کرد کە ئەو ماوەیە دیار نەبوو بۆ کوێ ڕۆشتبوو، لەکوێ ئەژیا و چی ئەخوارد و چی ئەخواردەوە. دوای هەوڵێکی زۆر لەگەڵ کاکەم ئاشکرای کرد کە ئەو ڕۆژەی لە ماڵ ڕۆشتە دەرەوە چوو بۆ شار و هەوڵی ئەوەی یابوو کە ئەو پیاوە لە شوێنێک بدۆزێتەوە و بیکوژێت و دواتر خۆی ڕادەستی یاسا بکات. لەو کاتەیە ئامۆزایەکی بابەم کە زۆر کاکەمی خۆش ئەویست حەزی نەئەکرد کاکەم تووشی هیچ کێشەیەک ببێ. تێلی بۆ کاکەم کرده بوو، وتبووی لەکوێی؟ کاکەشم هەموو شتێکی بۆ ئەو ئامۆزایی بابەم وتبوو کە بەتەمای کارێکی وایە. دوای ئەوەی ئامۆژگارییەکی زۆری کاکەمی کرده بوو، پێشنیارێکی بۆ کرده بوو. پێشنیارەکەشی ئەوە بوو کە بۆ ناچێت بۆ عمرە، عمرەیەک بکات و لە خودای گەورە بپاڕێتەوە. بەشکم خودا بە گەورەی خۆیەوە ڕەحمی پێ بکات، ڕێگەی ڕاستی پیشان بات و کێشەکەی چارە بکات. کاکەم بە تەکلیفەکەی ئەو ئامۆزایی ڕازی ببوو، بەڵام کاکەم هیچ پارەیەکی نەبوو تا عمرەی پێ بکات. هەی بوونەی بوو ئەو دوکانەی بوو کە ئەویش بە حاڵ بژێوی ژیانی خۆی پێ پەیدا کرد. ئامۆزاکەی بابەم وتبووی تۆ خەمی پارەت نەبێ، هەموو شتێک با لەسەر من بێ، تەنها تۆ باش بەو خۆت تووشی کێشە مەکە. بڕە پارەیەکی دا بە کاکەم تا هەمرەکەی پێ بکات. کاکەم چوو بۆ هەمرە و لە کاتی بەڕێکەوتن بۆ هەمرەکەیان، ئیتر خۆتان ئەزانن پیا و ئافرەت تێکەڵاون. هەموویان ئەکرێن بە گروپ و دوو کەس هەڵەبژێرن بۆ سەرپەرشتی کردنیان. پیاوەکە سەرپەرشتی پیاوەکانیە کرد و یەکێ لەو ئافرەتانەی سەرپەرشتی ئافرەتەکانیە کرد کچێک بووە کە 4 ساڵ تەمەنی لە کاکەم گەورەتر بووە، کە 36 ساڵ تەمەنی بووە. کاکەم 34 ساڵە، کچێکی باش و لە خواترز بووە و لەو کاتەدا خەڵکەکە بەگشتی دڵخۆش بوون، بە هیوای ئەوە بوون سەفەرێکی پڕ لە خێر و خۆشی بێت بۆیان. کچەکە ناوی نەسرین بوو، لە نێو هەموو ئەو کەسانەدا دیقەتی پیاوێکی یابوو لە پەنایەک بە بێدەنگی و زۆر بەڕوونی خەم لە ڕوخساریەوە دیارە و بە بێکەسی دانیشتووە، بەبێ ئەوەی بۆ جارێکیش بێت مۆبەکەی هەڵگرێت و پەیوەندی بە خانەوادەکەیەوە بکات. لە کاتێکا خەڵکەکە هەمووی دڵخۆشن و هەر لە پەیوەندیدان لەگەڵ کەس و کاریان، زۆر بەلایەوە سەیر ئەبێت و بۆی ئەبێ بە مەراقێکی گەورە. لە دڵی خۆیان ئەڵێت باشە خەڵکی کاتێ ئەچنە ئەو شوێنە گەورە و پیرۆزە زۆر دڵخۆشە بن، کە چی ئەم پیاوە ئاوا بەبێ کەسی و بەخەمباری بەبێ جوڵە دانیشتووە، تەنانەت بە حاڵ چاوەکانی ئەتروکێنێ. هەر بۆیەش هەوڵی یابوو کە خۆی لە کاکەم نزیک بکاتەوە و بزانێت کە بۆ ئاوایە و ئەو مەراقە لە دڵیایەتی بڕەوێنێتەوە.
دوای اوی نسرین خان چوبوا لای کاکموا زور بجوانی و با ادبی که وقصی بو کردوا تاوی لکاکم کردوا تواوی خمکانی بو باز کردوا و کچیان بسر هینا و چون آزاری دلو درونیان داوا امیش لسر گردانی و ونبونی رگای راست ویل بو و خریق بوش یعنی خوی به دستی خوی بیرم بکات کسید بکجیتو دواتر خوشی را دستی یحسا بکات لدوی اوی نسرین خان لو پریخمو پجاره و دلدانوی کاکا مکاو چندین نمونه لجیان خلقی اهینه توا که بس تو نید لمجیانا کشو خمو خفتت هیا بگر زوربه خلقی لخمو نارحتی دانو بلام تا استاش هر لجیان مونو بهیوا نبون که روش یک دادی تواوی خمو نخوش یکن وک معجیزه یک للان خدا و اگارن بخوشی و شادی ایتر بوجورا رفاقت لبینی کاکم و خاتو نسرین درست ابیتو همو او کاتانی لگشتکیم بون کاکم آگاداری لنسرین خان کردوا چونکه او بتنها هاتبو کسی مال خوی لگلا نبوا زور بجوانی عبادتی خوی کردوا دعای کردوا که خدای گورا رگه راستی پیشان بدات اول لگو اوی نسرین خانیش همان شیو دعای بو کاکم کرده بو. لکاتی هاتنوی کاکمو توابونی عمرکان داوی جماره موبایلی نسرین خانی کرده بو لی. نسرین خانیش بدلی کی صافو جمارکی یابو پیو کاکم هر لوی بریاری اوی یابو داوی هاو سرگیری بکات لنسرین خان. چون که لو چند روژه لگلی بینی بوی. که کچی کی چنده باشو با ادبه اول لگل اوی که کچی کی بغیرتو همیشه لسر رگای حقو هرگیز ناحقی لکس قبول ناکد گرچی که کم ایزانی که نسرین خان چند ساله گورترلی بلام گوینه یا بتمنو دلی بو افرتو خوش بو لو که تدا دایم گوتی ای کچو بی بو عمره بو ایمت آگا در نکردوه اینت دزانی که همو من چنده لخمی تو دابوینو ترسی او من هبو که کس اکشتی که خرابی بسرت هنبه که کم لو که تیا پی کنیو تی خوم نال نیم اگه داری لخوم نکم دوباره که کم کو توقسو ببابا میود امویشم بهینم هر لبر اوش داوی هاو سرگیریم لنسرین خان کردوه اویش با داوکم رازی بوا بمرجک که واز لدجمنداری بهینم لگل او مالدو دست لکشتنی او پیاوه حال گرم. منیش با داوکی رازی بوما چون که دزانم نسرین جنه کی باشو شانازی بوا اکم ببیت هاو سرم و دای کی منالکانم که اکم لپش نسینی نسرین خان زور گارا بو. براده یک یورو لسرخو ببو ود ازانی هرگیز او پیاو تورهی جاران نیا دایو بابم رازی بون بوی بچنه داوی نسرین خان بوشوی دواتر منو دایم و بابم و براکانم چوین داوی نسرین خان نسرین باو کی وفاتی کرده بو تن خوش کی کیه بو اوانیش هاو سرگیریان کرده بو هر کسو لسر مالو حالی خویم بونو دو براشی هبو اوانیش لدروی ولات اجیان تنها دایکی پیری ما بو هر بویش نسرین خانو دایکی بیک و جیانیان اکرد لکاتی چون بوداوی نسرین خان بهوی نبونی پیاو لمالکان بانگی خالو ما مکانی کرده بو ما مجنو پورکانیشی لوی بون تا ایمه و هست نکیم به نبونی باوکی و براکانی بیکسا. دوی اوی داوی نسرین من کرد. اما نیش رازی بون هر لوی ماره برینه کی ساده من کردو. نسرین و کاکم لیک ماره برانو. او شو زور بچاکی لبیرما. کاکم چنده به هاتنی نسرین بونه و جیانی و دلخوش بو. ایمش هنده تر با دلخوشی بونی که اکم دل ما خوش ببو. چند روشی دواتر
که کمو نسرین خان اروشتن با بازاری کردن با کرینو جلو برگ خواه حال نگری گرچی نسرین خان داوه هیچ زیر و مالکی جوان و خوشی لب چند روشی دواتر که کمو نسرین خان اروشتن با بازاری کردن با کرینی جلو برگ خواه حال نگری گرچی نسرین خان داوه هیچ زیر و مالکی جوان و خوشی لکاکم نکرد. تنانت با کرینی جلو برگیش داوی لکاکم کرد. مصروف نکنو نچن بازار. چون که آگداری حالو گزرانی کاکم بو. بلام کاکم بزور بردی با بازارو جلو برگو اوشتانه که بوک پیوستیتی بوی کرو و جوری خوتنی زور بجوانی با آماده کرد. چند روژه که کمی ما بو با گوستنوکه. نسرینی براجنم حزی به آهنگی گورو قربالغ نأکرد. هر بویش بریاریانده آهنگی که بچوک ساز بکن. تنها خزانکی ایمو خزانکی نسرینی براجنم بون. اوانیش دایکیو چند خوشکیکیو پورکانی یک یک دخالوش نکانی بون. نسرینی براجنم تنانت با کاکا میود نامیو بچم با عرایشو دمیوی لما لوخون بسادهی چاک بکم. بلام کاکم رگی پیندو یک یک لگرانترین عرایشگاکانی شاری با گرد. روژی گوستنوه هد. او روژی تواوی جیان می به یک جاری گاریو و تا استاش نفرت لو روژا اکم. خوزگه اخوازم کنه چوبا ما اهنگه که کاکم. بیانی زو منو داده هیویو کاک اینم برای کوتیم بو مالی بو کخان. بو اوی زو برویم بو ارائشگه و کارکن من بزوی بو انجام بدن. چون که لو کتنه روژکن کرد بون. شوکن دورو درش. لکاتی گشتنی مالی بو کخان لدرگه من دو نسرینی بو کمن هاتو بخیر هاتنه که گرموگوری لیه کردین. منو دادشم لبر عیبه و چند خلک یک چونه جوره و تا بو که کمان خوی آماده کردو خوا حافظی لدیکو پورکانی و ماموش نی کرد که اوانیش هر لیوه بون. دوی خوا حافظی بو کو دو خوشکی لگل من هاتنو برای کوتین بو ارائشگا که دوی اوی گشتین ارائشگا کاکا ایانم روشتووتی تا صحات یکی نورو خوتان حاضر بکنو دواتر تیل بکن. چوی ننیو ارائشگاکا بهوی اوی قربالغی کی زورو خلکی کی زور حبولوی کمیک دوا کوتین لخو حاضر کردن. اول اگل اوی کمیک دوا کوت بوین لو کاتیا یکی لخوشککانی بو کخان گوتی بو حال ناستی بچین با جوری خوگاری نو جلکان من لبر بکین. ده ندواتر لپاش میکب کردن جلکان من لبر بکین او کاتا میکبکان من تیکه چه. منو دادمو خوشککانی براجنم چوی نجوری خوگاری نو جلی اهنگک من لبر کردو چوی ندروه. براده اک او جلانم لی احد که هر کسی کلو شوی ندابو چاوکانی زق ابویو ببینینی من. لدوای اوی سری ایمشاتو هر یک لمنو دادمو بوکخانو خوشککانی لسر کرسی تایبت بخوی دانشتنو تا به من رازین نوا. او جنی که منی رازان دوا بگالتا پی کردن نوا هنده قصی رقی پیوتم که چون دلمیت او رخصارو او پیستس بیا میکیا جیبو بکم. هر لبر اوش میکیا جیکی نسکی با کردم. نی هیش زور قلبالغی دروز بکل روخ سرمو او تی آوه جوانترو نسکتر دیار اکوید. دوی اوی لبشی قشتا کردنیش قشت دریجکانم هموی بشیوی که جوان با بلندی گو کرایوا. دوی اوی لعاوینک دا سیری خوامم کرد او میکیا جی نسکا او قجی که کم کرد بویوه لگل کراس رنگ چینکم دو هنده تر جوانی کرده بوم. بجور یک جوان بوم که
که زوربی او بکانشی لیوی بون حسودیم پی ابردم. لپاش نیو ساعتیک بو که کش من بجوانترینشی و رازندر ایوا که جمیر بو بیکو دخولک. زواتی لی کردو و تیوال رگم خری کنزیگ اب مال عرایشگا. گر تواو بون اوا پیم بلن. بو کخان لخوشی دیتنی زواکی هرزو تی تواو بوین لعرایشگا. وره لدوی هاتنی زوا بچب که گولی سوره و هاتنی بونه و عرایشگا که بو کو زوا هنده دلیان خوش بو که لدل خوشیان دستیان کرد بگریان. بجور یک منو دادشم خو من را نگرد. لگل اوانا دست من کرد بگریان. لو کاتیا خوان عرایشگا که هاتو فرمیز ککانی براج نمی سریو خووتی بس گریان. با چی ابی بگرین لکاتی که استا خوشترین روژکانی جیان تانن. همو من فرمیز ککان من سریو دست من کرد به هل هل لیدان و چپلا. لدوی اوی لعراجگا کچوینه دروا خوشککانی براج نمو دادم لگل ایانی ککم چون بونیو آهنگا که. لپارکی کی شهر بو. منیش لگل بو کو زاوه و هاوره کی که که هلویستمو لگل چنوینه گریگ ده روشتین بو رسم گرتن. بلام خوزگه او که تنه شو بامایا. هر لگل دادمو اوان روشت بامایا. خوزگه لدوی چی؟ تا هزار سالی تریش بلام خوزگه هر بی استفاده و داری خوزگه ببری و چی بکم؟ ایتر دیار قدری منیش ابوای اوابیو جیانم اوای بسرابید. چه جیانه که؟ مروفکن نزانن چارنوز چی بو آماده کردونو برو کوی ایم بد. لدوی برای کوتن بو یکی لتشت خانه گورکانی شار بو وینه گرتنو کلیب. لکاتی گشتم بو نیو تشت خانه که او کرمندانه کلوی کاریان اکرد خریکی خوان کرنوی شوینکه بون. ویستیان چشت خانکه دابخن. چون که کاتکه درنگی کردوا. کاجمیر نزیکی پینجی حسر بو. تنها یک کاجمیر ما بو بو کاتی ایواره. هاورکی کاکم زور داوی لکر مندکان کرد که تنها چند خولکی کلشوینکه ابینو دواتر اروین. بلام کار مندکان رازی نبونو لنزیک چشت خانکه بخچه که گورو جوان هبو. ایمش بهوی درنگی کاتکه و به ناچاری چوینه نیو بخکه و ایتر وی نگرکان دستیان کرد به وی نگرتنی بو کو زاواکه. منیش به موبایل کمه و هنه کوینه جوانی خومو بو کو زاوام گرتو تا اوی نزیک ببوین لکوتایی وی نگرتنکه. لو کاته ده هستم به تونویتی که زور اکرد. ببی اوی بکاکم و هاوریکی بلم چند دوکانی کم بینی لنزیگ بخکوا. چومه کیک لو دوکانانو او کیکو شربتی کم کریو هر لوی دستم کرد بخواردنی. لبر اوی لبانی و هیچ تکم نخوارد بو. زور برسیم بو. گرچی لعرایشگاکا دادم خواردنی دروی بو کرینو و معنی هینا بو. بلام لو کاته هیچ برسیم نبو. هر لبر اوش خواردنکم نخوارد بو. لبر برسی بونو خواردنی که کو شربتکم هیچ آگاه کم لکاتکا نما بو. تا اوی لپرکا ببیرم هاتوا کمن چی اکم لیره؟ لبر چشتیک لیره ما؟ کسیری که دورو بری خومم کرد بینیم لنیو دکانکه دامو دکاندارکه پیاوی که به تمام بو. زور بسیری تماشای اکردم. هر ماشا الله اکرد که کچه کی وک من جوان چون ویراویتی به تنیا بیتا امجور شوینانا. چون که زور بی او کسانی ینه ایره خلکی دولمند و زنگینن و زور بیان خلکی ده سالات دارن. لو کاتا دا زور ترسام برا کردن لدوکانکا چوم دروا تا گشت ما او شوینی که کاکمو اوانی لیبون که بینیم اوی چولو هیچ کسی کو هورکانی کاکشم لوی نماوا
چون که یکم جارم بو بچمه ام شوینانه و به تنهاشم هنده اترسم به جوری چوککانم لترسان دستیان کرده بو بلرزین. توانه وستان به پیوم نما بو تا اوی فرمیسک لچو ماها تخواره و هرچونک بیت هیزی اوام یا بخومو حالسان تا لشوینکه بروم دره و خومم گیانده نزیک درگاکو او شوینه لبر اوی چندین هتل و چشتخانه لی بو درگه اکی گوری هبو چندین پاسوانی هبو رگه نده بچمه دره و چون که لو کاته ده قره کی بازرگان که یکی لدولمنترین پیاوکانی کردستانه دیار بو قره مسئوله گو احات چشتخانه و کابونایی که هبو لگل چند کسی که ترو هر لبر اوش اتومبیلی که یک جار زور به دوائی او بون. همویان اتومبیلی گرم به هاو جامراش بون. لو که تشا که ایانم تیلی بو کردم. من هنده پشو که بوم. لیادم کرده بو موبایل کمم لعیو پیون دیان پیو بکم. هر زو والامی که ایانم دایوا که کم هنده پریشان بو. هر زو تی خوشکم باشی، سلامتیت دستم کرد با گریان ودم که که تخوا ور با دواما زور اترسم ایر پیاوی زوری لیا اترسم لو یکی بم بینی توشتی که خرابم بسر بهینید که کم هر زودی تواو تا قانکم مترسا والا رگامو یم با دواتا که که حلویستم لبرد رنگی که تکا تویان لوی لیاد کردوا و تی خمت نبی استایم بولد. تنها تو باش بو اگداری خود با لشوینی که چول دا بنیشه تا دا گملد. هر واشم کرد. لکوچه که شوینکه دانیشتمو لو کاته یا یکی لپاسوانکان منی بینی. به نزیگ ما و وستاو و تی ها کچی جوان. چکار یکت لیره هیا؟ بولم کاته یا لیره ای نازانی قدغه الی ربونی کسانی نناس رو؟ ای نازانید گیر گورم بزانی زور تو را ابیلی من؟ با تو رایی و قولی گرتم و تی چکاری کتی الی را؟ زو پیم بلا دنا خرابت بسر اهینم. بانگی هندیک پاسوانکانی تری کردو هنیکی انهاتنو لچوار دورم کو بونوا. هر یکو للای خوی و بویتری اگود اما لیره چی اکاو بو چی بم کاتا لیره اینا زنن گوره من کو بونو یکی گرنگی هیونا به کسی نناس راو هبی لیره او پیاوی قولی گرته بوم ببیدنگونی من هنده تر ازاری ادامو لبر گریانو ترس نمتوانی هیچ قصه یک بکمو تا اوی پیاوی دنگی هلو نو با دنگی که پر زووتی لیره چه مسئله یا؟ با چی همو تان لیه کبونه توا؟ یکی اگل پاسوانه کنی او پیاوه هر زو والامی دای وووتی گورم ام افرته من لیره بینیو گمان من لیه یا من که پشتم لو پیاوه بو تنها گویم لدنگی ببو دوباره دنگی حال نو با تو رایی و قولی گرتمو رای کشم برو خویو و تی کچه تو هر که آورم بوی دایه و کمنی بینی رای کشوب بو لقصه کردن وستاو نیتوانی قصکانی تواو بکدو هنده با تیجیه و سیری چاوکان می اکردو سیری رخصار می اکرد که چندین جار بزمانی کی تطلوالی اپارام و کوازم لی بهینت بروم تا او یکی لپاسوانکان و تی جارولا که کچه کی وکو تو نازدار لکیس خوی ایا او نعمتی خدایا یکی کتر لپاسوانکان دستی بودرش کردم که ویستی دستم لی بدات نازانم چون باو همو ترس و جور اتم دا بخومو تا هزم تیابو دستم بلند کردو زلی کم لی داو هاوارم کرد هی بی شرف چون اتوانی دست درش بکید بوم؟ مگر تو خوشکو دی کدنی شرم نکه لخود؟
لو کاتیا که گورکیم به حبسایی و سیری اکردم که چون جرعتم کرد و لپاسوانه که بدمو هاوار بسریا بکم تا اوی یکی لپاسوانه کانی ویستی لسر ام کارم لیم بدات بلام گورکیم هات دنگو بطوری ووتی چون بویری اوتان هی لبرچاوی من دست لعفرتیک بلند بکن هاواری کرد بسریانو هوتی هر کسو بوشوین خوی دستی منیشی بتوندی گرتو بدوی خوی آرای کشم تا منی بردنی اتومبیل گرم به حاکیو به نرمی کو پیوتم خانم بو کاتا چکاری کتی لیره من که هنده گریابم لبر هنسکه کانم نم اتوانی قصب کم تا اوی کورکیان داوی آوی کرد بویان هینامو آوکی دای دستم و تی متر سخانم گین هیت کسیک نتوانی زیانت پی بگیند آوکت بخوره و تا کمی هیور ابیتوا سیر که من ناوم ایوانا من که بگریانوا کمی کل آوکم خواردوا دواتر لی پاراموا که رگم بداد تا بروم برز ایوان که گنجید بو بالای کی برزی هبو پی اچو یاری اسنیم بکت پیستی کی اسمر لگل چاو سوزکانی دو هنده تر جوانیان کرده بو او که هنده بجوانی سیری اکردم خیال برد بو یوا بزنگی موبایلکم با آگاهات موا که بینیم که اینم پیوندی اکا کمی دلم خوش بو چون که امزانی که کم گشتو تشوینکا برز ایوان که بینی که کم پیوندی پیمو اکا هر زوم و بکی لدز در هینامو نی هشت والامی دموا مو بکی بیدن کردو و تی والام دانوی پیوندی نیا تا اوی والامی همو پرسیارکانم ندیتوانه من که بگریان ولی اپاراموا وازم لی بهینید تا برو ملای کاکم لپرگ دا هاواری کرد ووتی بس مگری تا که گریان خوکستوی نخوارده و من لترسا همو گیانم کودبوی لرزینه و کبینی همو گیانم لترسان الارزید کمی هیور بوی و بنرمی که ووتی تواو تواو باشا مترسا حتا پیش لیمو تا اوی سری خست سرسینگیو فرمیسکا کان می سریو و تی من للاتم دلنیا بلوی کنا هیلم هیچ کسیک ازارت بداتو و تی دی ایستا پیم بلی بطنها لم شوینه چی اکیت ای کوا خیزانه کد به هنس کوا هموش تیکم بوی باز کرد کچون بجی هیل دراوم ایستاش کاکم هاتو و چاوره ما تا بچملای لی پاراموا کارگم پی بداد بروم چون که دلنیا بوم ایستا دایو بابم چنده لخمی مندن ایوان و تی باشا رگت پی ایم بروی بلان بمرجک کجمار موبایلکم یا فیسبوک کمی پی بدم من که به حپساوی و خومم لباوشی هنه درو و تم جماره کم و فیسبوک کم اد بوچیا. نخیر ندمیو. مالو من پیان خوش نیتی کلی لگل بگانه ادروز بکم. با تایبتی لرگزی برامبر. که او قسانم کرد ریک چاوکانی لطوریان سور بویا و بطوریا وو تی. گر پیمی ندید اوامنیش ریگ بروشتند ندم. لولا شوا که کم چندین جار پیوندی کرده بو. تا اوی بناچاری جماره کم و فیسبوک کم پیدا. دواتر لأوتومبیلکه هاتی نخواره و دستکانم کلنه و دستکانی بو بری یا رگی دا برومو با پاسوانکانی شیود گرکستان دست بو من درش بکن یا قصه که نخوشم پی بلن اوا بساغی لجیر دستی دربازیان نبه. هر که کم دوباره پیوندی پیو کردموا که حالم گرد تاواری کردو و تی هنده پیوندیم کردو و با علامت ندومتوا و تی من لبر درگی او شوینه وستاوم
بلام درگاکیان داخستو مجالی هات نجوروام نیا. من که هشتا هر للای ایوان بوم هر که گوی لقصکانی که کم بو به یکی لپاسوانکانی گود که بچن بو پاسوانی لای درگاکیا درگاکا بکاتو رگه بدات من بروم دروا. هر که درگاکا کرایوا برو درگاکا رام کرد که نزیگ بومو لدرگاکا بینیم که کم لبر درگاه وستاو پاسوانکان نه هیلن بیت جوره و ببی اوی آور بودوا و بدمه و رام کرد بودره و تا گیشت ملای که کمو که بینی حال مواشی و هنده گریاوم لباوشی کردمو دستی بسر ما دهده هینو خوی با قربان اکردم دوی اوی دلنیا بویا و لسلامتی منو سر کوتی نسر اوتومبیلکیو برای کوتیم بو مالاوا چون که اواره بسری دا حت بو که تکاد رنگی کرد بو لرگا لکاکم پرسی که اهنگکی که حلوستم چی بسر حتوا کاکم بگلتا بکردنی که ووتی تو سیری بزانه چی اله لخمی خوی دانیه که چی بسر حتوا و پرسیاری اهنگ کمان لی اکا. چی اهنگی چی و حالی چی؟ و تی دوی اوی که کالوستمو براج نمگشت بو نشوینی اهنگ کو. دوی کمگ لگشتینی اوان که تو لیه چوینی بگیرنی تو بوشی اوی دایم کردی هرا هراو تواوی او کسانی لی اهنگ کبون زانیان که تو دیارنید. که هلویستو تی کوا لبر کمی که تکو درنکوتن توی لو شوینه لیاد کردوا. دایشم لترسی اوشتی که خرابت بسر بیت دستی کرده بوی گریانو هاتو هاور تا اوی هر لوی لحوش خوچو بو شیوی اهنگکان لیتک چو هر بویش گران و مالو منیش هاتم بدواتا و ایستاش اگرین و مالوا. دوی اوی گرین مالوا دایم لباوشی گرتمو اگریو که هلویستیشم داوی لبردنی لیا کردم کلو شوینا لیادی کردبوم. دوی داده هیویم هاتو و تی حلسا هنی گیان برو او جلانت لبرکو و حمامیک بکا تا کمی یی تو سر خود خوتت بینی و چید بسر هاتوا هر علی لنو قبر دریان هیناوی تا اوی توش لحمام یی تدروا منیش خوارنکه حاضر اکم خلصامو چوم حمامکو اویکم بخو ما کرد خومم ششتو دعیشم مکسی کوچن پرچه جلی کی تایبتی بو هینامو جلکانم لبر کردو لحمامکه چوم دروا دادشم خواردنی حاضر کرده بو. سفرکیشی را خست بو. همویان لسفرکه کوبونه و خریکی نخواردن بون. بابم هرزو و تی وره کچی شیرینم. دزانم استازار برسیتا. وره لم دابنیشا. خواردنکت بخو. من کل بیانی زو و حال سابون. هنده من دو ببوم. با بابا موت ایوا حافیت تان بیب. من زور من دومو آروم اخوام. دایم زور و تی کتم چون بید بزگی برسی و بخوید. ور اخوار نکد بخو دواتر بخوا. هوتم دایا بخوا نتوانم. زور من دومو طاقتی نخواردنشم نیو اخوام. ببی اوی یارمتیم بدم لکو کرنوی سفرک داو. موبکم هاو گردو روشت مسر جگاکم تا بخوم لو کاته زنگی موبکم لیده کسیرم کرد بینیم لجماره که نسره او نامم بو حتوا منیش ببه گویدان نامکو سیر کردنی موبکم خست سرباری بیدنگی تا اوی گر کسی کش پیوندی پیمو بکت اسحاجم نکت لسر جگاکم پال کوتم هر زو خو منی بردوا تا اوی بیانی درنگ بدنگی دایم و داده هیویم با آگا هاتم تا
که خریکی خامن کرنوینی و ما بونو حال سامو ببی اوی سیری موبایل کم بکم لجورکا چوم دروا. جمالی کاکم دو جورو حالکی بچوک لگل جوری کی تر کتایبت بو بمیوانو مدبغی کی هبو کاکا هلوستمو براجن نسرین لجورکیان اخوتنو منیش لجورکی تر اخوتم. لبر اوی مالی کاکم جوری تر یان نبو دایمو باباش بناچاری لجوری میوانو کاکشم لحولک اخوت. هر که دایم منی بینی حد برو موا ما چیکی نوچاوان می کردو و تی کتا شیری نکم بو حال ساوی لخو زیتر خوت بایی. هروتم دای زور برسیما بخوالو زیتر خوم نگرم لبرسا امرم دادم دای لقاقی پیکنینو و تی کتا هیواش مردنی چی ای اوانی ساغو سلامتی کامن دستو دموتاوم شوشت دایگیانیشم خواردنی بیانی با حاضر کردمو هر که دایمم بینی هینده بدلی که پاک و خریکی حاضر کردنی خواردن با من چو ملایو دستی مچ کردو هینده خومم کرد با قربانی تا اوی کاک ایانم لسر کارکی هاتو ایمی بینی لگل دادم بدم یک و پی اکنین دایم که بینی که کمو دادم او بدم یک و پی اکنن و تی همن علینا چی بی اکنی ناوی هیا به ایمشی بلن با ایمش وکو ایو پی بکنین و تی هیچ نیه دای گیان تنها بخو من للای که وستاوی نو سیری او کچو دای که اکین که چنده به هستو سوزو مامالو لگل یک تر دکن که که ها تقصو تی دایا رو داو بو کچو به نازونو زو گورتان کردوا آخیری خیر بید هر باشا لدستان در نچو لیتان حال نگاریتوا لبر اوی دایم زیاتر لمنالکانی تر خوشی اویستم هنده لکاکم توره بو و تی کرا چون دلتیت و بخوشک کد بلی ای مگر خوشکی تو نیا و لخوینو گیانی خود نیا سوین دی خوارد که و تی هر که باوکتان هاتوا پی علم کچید بخوشک کدو توا کاکم لبر اوی لبابم اترسا چون که بابم هنده لسر من مسیتر بو لسر بچوکترین حالا بخرابترین شوه سرزنشتی اکردین ترسی اوی او قصانه کردویتی ببابم نالد چوه لای دایو دستکانی مچ اکردو نوچاوانی مچ اکردو داوی لبورتنی لی اکرد کجاری که تر و بخوشکی خوی نالد هنده خوی کرد با قربانی دایم تا اوی دایی کانم بیزار بو و تی دبا شبسا بخوا خری که ام خوید دبا سوامکا که کمو تی بخوا وزنه هنم تا رازی نبید هر واشی کرد تا دایمی رازی نکرد وازی نهینا من تا اوکاتش اگه داری موبایل کم نبوم هر لجوری نوزنک بو تا کاتی نخواردنی نیوارا هاتو کاکا هلویست مبراجنم لجورکان هات ندارو منیش خریکی راخستنی سفرک بوم همو من لسر سفرکا کو بوینو لدوی خواردنو کو کرنوی سفرکا همو من لحولکا خریکی چای خواردنو بوین من که هنده دلم خوش بو ببونی نسرین براجنم لی دانشت بومو سیری وینکانی دوینی من اکرد لموبایلکی براجنمو لو کاتا دا پیوتم بو ناچیت مو بکت بهینید تا سیری وینکانی دوینی بکین حال سامو چوم جورکو موبایلکم حال گردو که بینیم هر للاین جماره نناسراو دوینی شو نامی زورم بو هاتو زیاتر لسی جار پیوندی پیو کرده بوم لبرخو موا بوتم دیارا کسی که نزی که و کاری که هی پیم دنا چون هنده نام انیرو پیوندی پیم و اکات هر بویش حال سامو پیوندی مجمارکو کردو پاش کمیک
یکی حالی گرد که گویم لدنگه که بو لترسا کوتما و لرزین. بله او دنگه ایوان بو. من هنده پشوکم خوشم نم ازانی کچی علمو چون قصه اکم. ایوان و دی خاتونی تاورش حال چونه. او چون بو ببیرت هاتوا که هنده بتامز رو چاوری او بوا ولامی نمکانی و پیوندیکی بیتوا. من که بدمی که تطلوا و تم ببور بخوا آگاداری او نبوم که پیوندید پیوا کردم. ایوان و دی ای خاتون گین نمزانی ناو چیا و تم ببور استاناتوانمو مجال قصا کردنم نیا. دبی بروم من که لترسی اوی که کمو اوان گویان لقصا کنم بید امیویز ترزو کتایی با پیوندیک بهینم. ایوان زیاتر قسکانی دریش اکرده و تا اوی بلینم پیدا کلکاتی کیتر خون پیوندی پیو بکم. بوشی و یا پیوندی کم داخسته و ما درو تا کسی کستی پی نکردم چون که امزانی گربابم یعنی که کلبراکانم بزانن قسل گل پیو اکم تورا ابون لیم بگره موبایلک موا. جومو للاین دانشتمو هنده اترسام لوی یکی گوی لقصکانم بو بی چون که تا او تمر پیوندی یکی خوشویستیم دانه نابو بگره هاوری کوری.